تەوەرێکی دیکەی بەرنامەی بەیانی کوردستان نیوز گفتوگۆ دەکەین ئەویش باس لە گۆڕانکاریەکانی کەشوهەوا و هەروەها تێکچوونی کەشوهەوا دەکەین بە شێوەیەکی گشتی و کاریگەریەکانی لەسەر ژینگەی هەرێم و بە دیاریکراوی سلێمانی و لە چەند ڕۆژی ڕابردوودا پێشبینی گۆڕانی کەشوهەوا دەبێت پێشبینیەکان چیمان پێ دەڵێن و بۆ پاییز و زستانی ئەم ساڵیش بزانین پێشبینیەکانی کەشوهەوا لەسەر نەخشە جیهانیەکان کە ئاماژەی پێدراوە تایبەت بە گۆڕان و یاخود تێکچوونە کەشوهەوایەکانی هەرێمی کوردستان و سلێمانی چ زانیاریەکی نوێ هەیە ئەم بابەتانە گفتوگۆ دەکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا ڕێباز عەبدولمەجید شارەزا و شیکەرەوەی کەشوهەوا کە ڕاستەوخۆ لە ستۆدیۆی بەیانی کوردستان نیوزەوە میوان مامۆستا سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان بەخێراتی زۆر سپاس بەیانێکی ئارام بۆ مولاگە خوازین هیوادارین کەشەکەمان بە کەشێکی خۆش دەست پێکات بە کەشێکی خۆشیش کۆتایی بە هەینیەکەمان بێنین. هیوادارین. جا هەر لە بنەڕەتەکەیشەوە کەش و هەوا لەم چەند هەفتەی داهاتوودا یان بە تایبەتی با بڵێین لە شەمەوە بۆ یەکشەمە و دووشەمە کەشێکی خۆش دەبێت یا زۆر گەرم و تاقەت فروکێن ئەوەی دەبێت ئێمە کامیانە تا بێت؟ ئێستا ئاماژەمان پێداوە کەشەکەمان ئەبێتە کەشی تێکچوونی کەشوهەوا. گۆی زەوی بە شێوەیەکی گشتی گۆڕانی کەش و هەوایە، بەڵام ئێمە لە سەنتەری سلێمانی کە بە جوزێکی تایبەت وەرمان کردووە بە کۆدێکی ناسا تێکچوونی کەش و هەوایە. تێکچوونی کەش و هەواکە هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە؟ پیسبوونی کەش، پیسبوونی ژینگە، پیسبوونی هەوا و هەروەها هەبوونی ڕێژەیەکی دوانۆکسیدی بەرز لە دوانۆکسیدی کاربۆن لە ڕێژەیەکی بەرز. کەواتە ئێمە دیاردەی لانینایشمان تۆمار کردووە بە ڕێژەی 60% لە سەنتەری سلێمانی، بۆیە ئەم کەشەی لە سلێمانی هەیە کەشێکی تێکچووە، بەڵام لە گۆی زەوی بەشێکی گشتی گۆڕانی کەش و هەوایە. هۆکارەکەی چیە لێرە تێکچوو؟ لەبەر ئەوەی ئێمە پیسبوونی کەشەکەمان، پیسبوونی ژینگەکەمان، پیسبوونی هەواکەمان، زایدەن هەبوونی ڕێژەیەکی زۆر بەرزی دوانۆکسیدی کاربۆن هۆکار بووە بۆ ئەوەی کەوا ئێمە پێی بڵێن تێکچوونی کەشەوە. زایدەن ئێمە لە وەرزی هاویندا دیاردەی لانینا بە ڕێژەی 60% چالاک دەبێت لەسەرمان، بەڵام دیاردەی ئێل نینۆ بە ڕێژەی 15% چالاکە لەسەرمان لە وەرزی زستان و پاییزدا. کەواتە ئێمە بەماڵین کەشی تێکچوو. تێکچوونی کەش و هەوا درێژاخایەنێت تا 2030 واتا 2024 دەست پێکە 2030 کۆتایی پێدێت. حاڵەتەکانی تێکچوونی کەش و هەوا یان هۆکارە بێ بۆی کەوا ئێمە بڵێن ساڵی داهاتوومان ئێمە کێشێکی گەورەمانە بێ لە بەشی کوشت و کاڵماندا واتە ئێمە کوشت و کاڵەکەمان بە ڕێژەیەکی زۆر لە ناوە چێ هۆکارەکەی ئەمەش بۆ ئەوە ئەگەڕێتەوە کەوا ئەو زەویانەی کەوا ئێمە ئەمانە زەویەکی کشتوکاڵین و ئەو زەوی کشتوکاڵیانەمان تێر ئاو نابن هۆکار دەبێت بۆ ئەوەی کەوا ئەو زەوی کشتوکاڵانە کە تێر ئاو نابێ کشتوکاڵ تێیا سەرکەوتوو نەبێت و کشتوکاڵ تێیدا زەرەرمەند بێ تێبینی بکەن ئێمە لە مانگی پێنجا ڕاپۆرتێکمان بڵاو کردەوە وتمان دۆخی کەش و هەوا بە شێوەیەک تێکچووە لە سەنتەری سلێمانیدا کە هیچ خۆشحاڵێکی تێدا نییە زایدەن ئێمە کاریگەریەکانی مانگی حوت و هەشتمان ئاماژە پێدا بە بەرزبوونەوەی پلەی گەرما ئێمە نزیکە بینەوە لە 25 هەشت کە ئەکەوێتە کەوتنی گەلاوێژ واتا کۆتایی هاتن بە چلەی هاوین بەڵام ئێمە بە پێی ئەو داتانی کەوا من لەگەڵ کۆی گشتی کۆدەکان کە ئەمشەو لە کاتژمێر دوانزە بۆ کاتژمێر پێنجی بەیانی وەرم گرتووە سەنتەری سلێمانی ئەتوانم بڵێم لە کاتژمێر دوانزە بۆ کاتژمێر دوو گەورەترین کارەسات لە 25 هێشتا بە سەنتەری سلێمانی ڕووەدا کاتژمێر دوو دوانزە بۆ کاتژمێر دوو تێبینی بکەن ئێمە لە سلێمانی پلەی گەرماکەمان زۆر بەرزە قەتەر پلەی گەرماکەی زۆر نزمە لە قەتەر پلەی گەرما 39 ە باشە لە سعودیە پلەی گەرما 44 لە دوبەی پلەی گەرما 41 لە لایەکی ترەوانێ لە دووەک 44 پلە تۆمارەکەین لە هەڵەبجە 40 پلە تۆمارەکەین لە کەرا 46 پلە تۆمارەکەین لە هەولێر 45 پلە تۆمارەکەین بەڵام لە سەنتەری سلێمانی لە 25 هەشت لە کاتژمێر دوانزە بۆ کاتژمێر دوو ئێمە 48 پلە تۆمارەکەین لە سەنتەری سلێمانیدا کەواتە سەنتەری سلێمانی گەرمترە بێت لە وڵاتی قەتەر و هەروە وڵاتی سعودیە تێبینی بکەن پانزەی پانزەی ئەم مانگی شەشە پانزەی شەشی 2024 کە ڕۆژی عەرەفە بوو لە سەر کێوی عەرەفە 75 پلەمان تۆمار کرد لە وڵاتی سعودیە باشە بەڵام لە سلێمانی لە یەکەم ڕۆژی جەژنە 45 پلەمان تۆمار کرد بەڵام ئێستا ئێمە لە 25 هەشتا لە سەنتەری سلێمانی لە 48 پلەی گەرما تۆمارەکەین لە کاتژمێر دوانزە بۆ کاتژمێر دوو بەڵام لە وڵاتێکی وەک وڵاتی قەتەر کە ئەمساڵ پلەی گەرما 62 پلە تۆمار کراوە 39 پلە تۆمارەکەین. باشە لەم حاڵەتەدا دەکرێت بڵێی گۆڕانکاری لەم تێکچوونەی کەشوهەوای سلێمانیدا بارودۆخێکی ژینگەییە؟ ئەمە بارودۆخێکی تێکەڵاوە لە ژینگە لە کەش لە هەوا ئەمانە پیس بوونە پیسبوونەکە لە ئاستێکی بەرزایە دوانۆکسیدی کاربۆنمان هەیە دیاردەی لانینامان هەیە بە ڕێژەی 60% چالاکە لە ماوەکانی داهاتوو دەێمە بارسێکی گەرمی ڕوومان تێکە لە مانگی نوێ ئەمە یارمەتی دەرە بێ بۆی کەوا ئێمە زیاتر بچینە قۆناغی گەرم بوونەوە تێبینی بکەن. ئێمە ئەمساڵ بارانی پەڵەمان دواکەوێ ئەکەوێتە مانگی دوانزە واتە مانگی یانزە مانگی دە مانگی نۆ بارانی پەڵەمان نابێت لە سەنتەری سلێمانیدا کەواتە ڕێژەی بارانبارین لە سەنتەری سلێمانیدا بە هاوشێوەی ساڵەکانی داهاتوومان نابێت بەڵکو بە هاوشێوەی ئەم ساڵەمان نەبێت کە کەمترین بارانبارین تۆمارەکەین بارانبارینی پەڵەمان ئەکەوێتە مانگی دوانزە بەڵام بۆ پارێزگای دهۆک و هەولێر مایەی خۆشحاڵییە بارانبارینێکی زۆر تۆمارەکەین و هەروەها حاڵەتی لەفاوی زۆتریش تۆمارەکەین بەڵام لە سەنتەری سلێمانیدا پارانی کەم تۆمارەکەین تاوەکو مانگی دوانزەی مەپەڵە دروست نابێت لە سەنتەری سلێمانیدا کەواتە ڕێژەی ئاو لە سەنتەری سلێمانیدا کەمە بێ بەپێی ئەو داتانی کەوا ئەکوا ئێمە لە ڕێگەی ئەکواوە بۆمان یەتەوانێ تاوەکو 2030 ڕێژەی ئاوخواردنەوە بۆ سەنتەری سلێمانی کەمە بێ واتە ئاویش سەر زەوی کەمە بێ ئاوی ژێر زەویش بەوەی کە هۆکاری ئەوەی کەوا ئاوی سەر زەوی کەمە بێ بۆ دەستکەوتنی ئاو ئاوی ژێر زەوی بەکارهێنرێتەوە کە ئەمەش دەبێتە هۆکاری ئەوەی کە ئاوی سەر زەوی و ژێر زەوی بە ئاستێکی زۆر بەرز کەم ببێتەوە. باشە هەندێک کات مامۆستا ڕێباز پێشنیاز کراوە یان پێشبینی کەشوهەوا کراوە بەڵام پێشبینیەکان لە جێی خۆیدا نەبوون دەکرێت گۆڕانکارییەک هاتبێتە ئاراوە دەکرێت بڵێ ئەم پێشبینیانش 100% بۆ وەرزی پایز بۆ وەرزی زستان وەک خۆی نێتە جێ ئەمانەی ئێمە ئاماژەی پێ کاتەکەی دوور نییە خۆی باشترین پێشبینی کە دەکرێت ئەو پەڕی هەفتەیەک ئەگەر بێت و چەنە پێشبینیەکە دوورتر بێ ئەوەنە ئەگەری ڕوودانەکەی قورستر دەکات بۆچوونی بەڕێزتان لەسەر ئەمە چییە؟ تێبینی بکەن ئێمە کۆنتاکین لەگەڵ بلاک براند ئای ئێکس بلاک براند ئای ئێکس ئەمساڵ لە ماوەکانی رابودوو تا وڵاتی ئەمریکا بە هاوکاری ناسا ڕەوانی بۆشای ئاسمانی کرد بلاک براند ئای ئێکس کەی کاراک بووە؟ چواردەی حەڤەی چواری 2024 ناسا و ئەمریکا بە هاوبەشی بلاک براند ئای ئێکسیان چالاک کرد لەسەر گۆی زەوی. بلاک براند ئای ئێکس ئەو ڕاپۆرتانەی کە بۆی ئێمە ئەینێرێتەوانێ بەدەر لەوەی کە ڕاپۆرتێکی دەقیقن لە هەمان کاتیشدا بە هاوکاری هەریەکە لە جەیمز ویب سپەیس تلیسکۆپ و هەروە هوبل سپەیس هوبل سپەیس تلیسکۆپ لەگەڵ ئینتەرناشناڵ سپەیس ناشناڵ کۆی گشتی کەشەکانمان بۆ نێردنەوەێ بە ڕێگەی ئیمێڵ. ئەم کەشانەی کە ئێمە ئێستا ئاماژەی پێ دەین کەشێکی ڕاستن و دروستن و زانستین و ئاکادیمیایین. تێبینی بکەن ئێمە کۆمەڵێک حاڵەتمان هەیە کە کەشەکان تیا غەڵەت ئاماژەی پێدا شانزەی شەش کە یەکەم ڕۆژی جەژنی قوربان بوو کاکەیەک لە کەناڵێکی ڕاگەیاندنی سەنتەری سلێمانی پلەی گەرما 37 پلەیە بەڵام من لە ڕێگەی کۆدەکەمەوانی بچ لە سەنتەری سلێمانی 45 پلەی سەدیم تۆمار کرد لە پلەی گەرما. باشە مامۆستا ڕێباز ئەو ئەپانەی ئەو کۆدانەی تەنانەت ئەو نەخشە جیهانیانەشی کە لەبەر دەستمانایە و وەکو ئەو کەسانی کە لە کاری پێشبینی کەشوهەوا کار دەکەن گۆڕانکاری هەیە لە پلەکانی گەرمادا ڕەنگە لە نەخشەیەکی جیهانی بە جۆرێک بێ لە نەخشەیەکی دیکە بە جۆرێ بێت تەنانەت ئەمە بۆ ڕێژەی بارانبارین و پێشبینیەکانی بارانبارینیش هەمان خوێندنەوەی جیاوازیان هەیە بوونی ئەم نەخشە زۆرانەی کە ئیستا بوونیان هەیە بەردەستە دەتوانین لە ڕێگەی ئەم نەخشانە و پێشبینیەکانی کەش و هەوا وەربگریت نامان خاتە هەڵەوە؟ ئێمە دوو بەردەستمان هەیە کە کاریان پێکەن یەکێکیان سپەیس ئێکسە دانێکی کەیان بلاک براند ئای ئێکسە سپەیس ئێکس ئێستا لە کار کەوتووە کەواتە ئەو ڕاپۆرتانەی یان ئەو نەخشانەی کەشوهەواکە سپەیس ئێکس بۆمانە نێرێتەوە ئەنێ چۆن بڵێن شێوەیەکی دووبارە بوویەوە لە هەمان کاتیشا شێوەکانی ڕاگیراوە واتە ئەو نەخشە کەشوهەوانەی کە سپەیس ئێکس ئەینێرێ لە کار کەوتووە بەڵام بلاک براند ئای ئێکس ئەو نەخشانەی کە ئەینێرێتەوانێ نەخشێکی ڕاستن و مەوداکەشی بە هەمان شێوە دروست ڕووەدا تێبینی بکەن ئێمە لە مانگی سێ ئاماژەمان پێوەدا دیادەی لانینا بە ڕێژەی 60% چالاک ئەبێ بە هەمان شێوە بلاک براند ئای ئێکس لە ڕاپۆرتەکەیدا ئاماژەی پێدا بوو باشە. لە لایەکی دیکە بلاک براند ئای ئێکس لە مانگی سێ ئاماژەی بەوە دا کەوا دیادەی ئێل نینۆ بە ڕێژەی 85% لە مانگی حەوت و هەشتا نامێنێ تێبینی بکەن ئێستا ئێمە لە حاڵەتی ئەوەین کەوا دیادەی ئێل نینۆمان بە ڕێژەی 15% بۆ ماوەتەوە و باشە. لە 85% نەماوەتەوە. مامۆستا چەند نەخشەیەکمان ئامادەیە لەسەر واڵەکە باشتر لەسەر ئەم بابەتانە ڕوونکردنەوەمان دەبێت بەڕێزتان ئەزێت بکەیشنە سەر واڵەکە تاکو باس لە بابەتەکەیان بکەین هەڵبەتە وەکو باست کرد لە نەخشە جیهانیانەدا تەواوی ئەو بفەرمو مامۆستا تۆ سەرەتا ئەزێت بکێشە لەم نەخشە جیهانیانەدا کە باس لە دیاردەکانی گۆڕانی کەشوهەوا دەکات دەکرێت ڕوونتر بێت ئەگەر لە گرافیکی یەکەم یاخود لە نەخشەی یەکەمەوە دەست پێ بکەین هاوکاران نەخشەکانمان بۆ بکەنە سەر شاشە دیارە ئەو نەخشە جیهانیانە مامۆستا وەکو پێشتریش ئاماژەم پێدا کە لە نەخشەیەکەوە بۆ نەخشەیەکی دیکە گۆڕانەکان دەگۆڕێ ئەمە چیمان پێ دەڵێت تایبەت بە گۆڕانەکانی کەش و هەوا؟ ئەمە تێبینی بکەن ئەمە دەریای سوورە ئەم دەریای سوورە. یارمەتیدەرە بێ بۆ پارێزگای کوێ؟ بۆ پارێزگای دوهۆک باشە. و پارێزگای هەولێر، ئەم دوو پارێزگای زۆرترین بارانباری لی دەبارێ. کەواتە ئێمە تەوژمێکمان هەیە لە دەریای سوورەوەیە، دەریای سوور بە ئاراستەی کوێیە؟ بە ئاراستەی پارێزگای دهۆک و هەولێر هەیە. کەواتە ڕێژەی بارانبارین لە وەرزی پاییز و زستاندا لە ڕێگای دەریای سوورەوانێ بۆ پارێزگای دهۆک و هەولێر ڕێژەیەکی زۆر بەرزە، بەڵام پارێزگای سلێمانی هیچ کە هیچ بارانبارینێکی پێ نابێت. کەواتە ئەمە دەریای سوورە. ئەمە دەریای سوورەکەی ئەمە لە ڕێگەی بلاک Brand X، James Webb Space Telescope و هەروەها Hubble Space Telescope بۆمان گوتووە. دەریای سوور یارمەتیدەرە بێ بۆ ڕێژەی بارانبارینی زۆر لە پارێزگای دهۆک و هەولێر، بەڵام پارێزگای سلێمانی ڕێژەیەکی کەمترین بارانی پێوە دەبێ کە نیو کاتژمێر زیاتر ناخایەنێ. پارێزگای هەڵەبجە ئەوەشی پێوە نابێ. کەواتە ئەمە دەریای سوورە. دەریای سوور تەوژمێکە کە بە تەواوەتی لە مانگی نۆ بە دواوانێ چالاکە بێ لە سەنتەری شاری دهۆک و هەولێر و باشە. لافاویشی تیا دروست ئەبێ. تایبەت بە دەریای ناوەڕاست و ئەو ئەو دەریایانەی دیکەی کە کاریگەری لەسەر بارانبارین لە ناوچەکانی هەرێمی کوردستان و بە دیاریکراوی سلێمانی دەبێت چیمان پێ دەڵێ؟ ئەمەی ئێمە دەریای سوورە. باشە. دەریای سوور یارمەتیدەرە بێ بۆ پارێزگای دهۆک و هەولێر. بۆ پارێزگای سلێمانی هیچ هۆکارێکی تێدا نابێ. واتە بارانبارینەکە بە ڕێژەی نیو کاتژمێرە بێ. کەواتە دەریای سوور یارمەتیدەرە بێ بۆ پارێزگای دهۆک و هەولێر بۆ بەرزبوونەوەی ڕێژەی ئاو. ئاوی سەر زەوی، بەڵام پارێزگای سلێمانی بەداخەوە پارێزگای سلێمانی کەمترین بڕی ئاوی بۆ دەکەوێت لەبەرەوەی تەوژمەکە لە سووریاوە ڕوە لە سووریا هێتە بەشی کوێ هێتە بەشی پارێزگای دووەک پارێزگای هەولێر پارێزگای سلێمانی کۆتایی کات ئەگاتە سەری کەواتە ئەگەر تێبینی بکەن ئەو لافاوی کە لە پارێزگای دووەک ڕوویە دواتر بۆ ڕۆژی دواتر لە پارێزگای هەولێر ڕوویە هۆکارەکەی بۆ ئەوە بوو تەوژمەکە لە دەریای سوور و یەک هاودووەمیشیان لە دەریای ناوەڕاست کە دواتر ئاماژە بە دەریای ناوەڕاست دەکەم. ئەو حاڵەتەی کەوا ڕوویدا لە پارێزگای سلێمانی کاتژمێر دوو بۆ کاتژمێر دوو نیو بارانی بەخوڕ باری، بەڵام لە پارێزگای دهۆک کاتژمێر دوو بۆ کاتژمێر کاتژمێر دوو بۆ کاتژمێر شەش بارانی بەخوڕ باری، هۆکارەکەی بۆ ئەوە بوو دەریای سوور بارانبارینەکەی هێنایە پارێزگای دهۆک کە زۆرترین بارانبارینی تیا باری و پارێزگای هەڵەبجە و سلێمانی کەمترین بارانبارینی بەڵێ تۆمار هەڵبەتە کرد. نەخشەکەی دیکە دەبینین، لەسەر نەخشەکەی دیکە زانیاری زیاتریش هەیە، بەڵام دەمەوێت پێش ئەوەی بچێتە سەر نەخشەکەی دیکە تا هاوکاران دەیگۆڕن ئەوە بڵێم دەکرێت بڵێین لە پارێزگای سلێمانی بۆ ئەمساڵ پێشبینی ئەوە دەکرێت کە وشکە ساڵی بێت؟ پێشبینی ناکەین وشکە ساڵی بێت بۆ لەبەر ئەوەی ئێمە دیاردەی ئێل نینۆ بە ڕێژەی 85% چالاکە بێ بەڵام دیاردەی لا نینا بە ڕێژەی 40% چالاکە بێ کەواتە پێشبینی وشکە ساڵی ناکەین بەڵکو پێشبینی بارانباری نەکەین بەڵام بۆ پارێزگای سلێمانی بارانبارینەکە کەمترە وەک لە پارێزگای دهۆک و هەروەها پارێزگای هەولێر بۆ لەبەرئەوەی دیاردەی لا نینا کەمتر چالاکە و دیاردەی ئێل نینۆ بە زیاتر چالاکە دیاردەی ئێل نینۆ کە هێتە هەرێمی کوردستان لە پارێزگای دهۆکەوە هەیە لە پارێزگای دهۆک ڕێژێکی بارانبارینی باش دەبارێنێ هێتا پارێزگای هەولێر ڕێژێکی بارانبارین زیاتر بەبارێنێت لەم دوو پارێزگای دوو پارێزگای گەرمی وەرەگرێت کە دوو پارێزە گەرمیەکە وەرەگرێت دواتر هێتە پارێزگای سلێمانی کە ئەمەش بارانبارینێکی کەمتری پێ بێت کە تەنها بۆ کاژمێرێک کاتژمێر و نیوێک دەخایەنێت. باشە مامۆستا ڕێباز ئەم نەخشەیە تایبەت بە زانیاریەکانی کەشوهەوا ڕوونکردنەوەکانی چی دەبێت و زانیاریەکانی تایبەت بە کەشوهوای ئەمساڵ چیمان پێ دەڵێت؟ ئەمە ڕاستەوخۆ ئەمە ڕاستەوخۆ دەریای سوورە کە بە شێوەیەکی ڕاستەوخۆی هێتە کوێ هێتە مووسڵ لە پەینی مووسڵ و لە بینی مووسڵ و دوهۆکە حاڵەتێک دروستەکە پێوتر حاڵەتی چۆن بڵێن تۆسۆنامی حاڵەتی تۆسۆنامیەکە لە پارێزگای دهۆک دەست پێەکە تێبینی بکەن 14 یەکی 2024 ئێمە لە وڵاتی ژاپۆن تۆسۆنامیمان تۆمار کرد ئەمساڵ لە پارێزگای دهۆک ئەو باران بارینەی بە قۆتەی کە باری هۆکار بوو بۆی کەوا بڵێن تۆسۆنامی لە پارێزگای دهۆکدا ڕوویداوە ئەمە دەریای سوورە دەریای سوور ڕاستەوخۆ حاڵەتێک دروستەکە لە پارێزگای دهۆک لە وەرزی زستانە ئەبێتە هۆکاری دروستبوونی لافاوێکی زۆر و و هەروەها بارانبارینی بەخوڕیش دەبارێت کاتە ئەمە دەریای سوورە دەریای سوور یارمەتیدەرە بێ بۆ پارێزگای دهۆک بە شێوەیەکی ڕاستەوخۆ کە لە سعودیەوە تێپەڕێت بەرەو وڵات باکووری عێراق کاتە پارێزگای دهۆک. باشە نەخشەی سێمیش هەر تایبەتە بە گۆڕانەکانی کەشوە ئێستا ئەم نەخشەیەش دەبینین و لە نەخشەی سێمدا ئاماژەکان چیمان پێ دەڵێن؟ ئەمە دەریای ناوەڕاستە دەریای ناوەڕاست بە ئاستی تورکیایە لە تورکیاوە داخڵە بێت بەرەو باکووری عێراق کاکاتە پارێزگای دهۆک کاتە ئەمە دەریای ناوەڕاستە دەریای ناوەڕاستیش لە دوای مانگی نۆوانێ لە ئەنجامی خاوبوونەوەی بای بازرگانی لە زەریای هێمن چالاکە بێ دیاردەی لانینا عەفو دیاردەی ئێلنینۆ کاتە دیاردەی ئێلنینۆ کاتێک کە چالاکە بێ لە دەریای هێمنەوانێ یارمەتی دەرەوێ بۆ دەریای ناوەڕاست بۆی کە ڕێژەیەکی زۆر بارانبارین بەخۆیەوە بێنێت بۆ پارێزگای دهۆک کاکاتە باکووری عێراق کاتەمە دەریای ناوەڕاستە دەریای ناوەڕاست تەوژمی دووەمە کە ڕوومان تێکا لە پارێ لە وەرزی پاییز و زستاندا بۆ پارێزگای دهۆک و هەولێر پارێزگای هەولێر ئەکەوێتە حاڵەتێکی بازنەی سوورە لە دەریای ناوەڕاستەوە. لەبەرئەوەی ئێمە زۆرترین بارانبارینمان لە دەریای ناوەڕاستەوە بۆ پارێزگای هەولێر دەبێت، دواتر پارێزگای دهۆک و کەمترین ڕێژە پارێزگای سلێمانیمان دەبێت. کەواتە ئەمە دەریای ناوەڕاستە. دەریای ناوەڕاست یارمەتیدەرە بێ بۆ بەرزبوونەوەی ڕێژەی ئاو لە پارێزگای دهۆک و حاڵەتی لافاوی زۆرتریشمان دروست دەبێت. بۆیە من داواکارم لە ئێستاوە لایەنە پەیوەندیدارەکان ئامادەکاری بکەن بۆ وەرزی پایز و زستان لە پارێزگای دهۆک چەندین دەرچە دروست بکرێت بۆ ئەوەی کەوا حاڵەتەکانی ماوەکانی ڕابردوو کە تۆمار کرا لافاوی چەند بارەمان تۆمار کرد پارێزراو بین بۆ ئەوەی کەوا دوور بین لە گیان لە دەستان کە بەداخەوە ئێمە ئەمساڵ زۆرترین قوربانی گیان لە دەستمانمان هەبووە بەهۆی لافاوەکانەوە. باشە هەڵبەتە نەخشێکی دیکەشمان هەیە باس لەوەش دەکەین بەڵام بەر لەوە دەمەوێت یەک پرسیاری دیکە بکەم مامۆستا کاتێک کە با بڵێین شەپۆلەکانی بارانبارین زیاتر بە چڕ دەبێت بارانبارینێکی با بڵێین بە تەوژمێکی خێرا و هەم با بڵێن بڕی بارانبارینەکە زۆرە و هەم کاتەکەیشی لە ماوەیەکی کورتە و ئەبێتە هۆی دروستبوونی زریان و لافاو ئەمە کاریگەری ئەوەی ئەوەیە کە با بڵێین تۆپەڵ هەواکان یاخود بارانەکانی دەریای سوور و دەریای ناوەڕاست یەکیان گرتبێ یاخود دەکرێ بڵێ بە کاریگەری تەنها یەکێک لە ئاراستە باکان کە لە دەریای ناوەڕاست یاخود دەریای سوورەوە دێت ئەم ئەم بارانە بەخوڕ و بەلێزمەیە دروست بکات. ئەم بارانبارینە کاتێکە لە دەریای سوور و دەریای ناوەڕاست دێت بۆ ئێمە لەگەڵیدا دیاردەی ئێلنینۆمان لەسەر چالاکە بێ بە ڕێژەی 85%. ئەمە یارمەتیدەرە بێ بۆ ئەوەی کەوا بارانبارینەکەمان زۆر بێ. تێبینە کە ئەمە دەریای هێمنە کاکاتە دەریای هادی لێرەوانێ بۆ کوێ بووە بۆ ئاسیا یەت ئەمە ئەم حاڵەتە دروستەکە حاڵەتێکی بارانبارین کە دیاردەی ئێل نینۆ لێرەوە چالاکە بێ کە دیاردەی ئێل نینۆ چالاک بوو یەتە سەر تەوژمەکانی دەریای سوور و دەریای ناوەڕاست لێرەوانێ ڕێژەی بارانبارینەکە بە قۆناخێکی تر زیاترەکە کە ئەکاتە پارێزگای دهۆک و پارێزگای هەولێر کە لەم حاڵەتایە ئێمە گەورەترین بارانبارین تۆمارەکەین کەواتە ئێمە چالاکبوونی دیادەکان لە دەودوو تەوژمەکە کە دەریای سوور و دەریای ناوەڕاستە یارمەتی دەرە بێ بۆی باران بارین زۆرتر بێ کەواتە دیادەی لانینامان نامێنێ یادەی ئێلینۆمان دەبێت و تەوژمەکان تەو دوو تەوژمان یەکەگرێ زایدەن 85 لە سەد باران بارینەکە ئەگاتە پارێزگای دهۆک و هەولێر. باشە لە نەخشەی چوارەمیشدا کار پەیوەستە بە با بڵێین گۆڕان یاخود تێکچوونەکانی کەشوهەوا لە سلێمانی و ئەمە کۆتایە مامۆستا تایبەت بەم بابەتە زانیاریەکانی کەشوهەوا بۆ وەرزی پاییز و زستان بە شێوەیەکی گشتی ئاماژەکان چۆنن؟ پێم باش بوو هاوکارانمان ئەگەر خەرج نەکردن نەخشەکەمان بۆ بگێڕنەوانی ئاماژەیەک بە دەریای عەرەبی بدەم. باشە دەریای فەرموو. عەرەبی ئەمە دەریای عەرەبیە. دەریای عەرەبی بە شێوەیەکی ڕاستەوخۆ پاریکاریگەری لەسەر سەنتەری شاری سلێمانی دەبێت. تێبینی بکەن ئێمە لە دوای بیستی مانگەوانێ تەوژمێکی بارانبارین ڕووی کردە سەنتەری ساری شاری سلێمانی کە ئێمە تا ماوەیەکیش لافاوێکی کەمکورتمان دروست کرد لە سەنتەری ساری شاری سلێمانی کەواتە حاڵەتی سێم تەوژمی سێم لە دەریای عەرەبیەوەیە دەریای عەرەبی کەمتر چالاکە بێ کۆی گشتی ساڵەکە واتە وەرزی پاییز و زستان دوو حاڵەت بۆ سێ حاڵەتمانە بێ خۆشبەختانە ئێمە ساڵی ڕابردوو حاڵەتێکمان لە دەریای عەرەبیەوە ڕوو تێکرد کەواتە دەریای عەرەب کاریگەری لەسەر پارێزگای سلێمانیە بێ بەشێکی گشتی دواتر پارێزگای دووەک پارێزگای هەڵەبجە پارێزگای هەولێر و پارێزگای دهۆک هیچ کاریگەریەکی نابێت کاتە ئەمە دەریای عەرەبە دەریای عەرەب چالاکە بێ بەڵام چالاکبوونەکەی دوو حاڵەت بۆ سێ حاڵەت دەبێت کە کەمترین حاڵەتە و و بارانێکی باشیش پێوە بەڵێ دوا page ئاماژەکان بۆ بارانبارینی ئەمساڵ. ئەمە دەریای عەرەبە، ئەمە دەریای سوورە، ئەمەش دەریای ناوەڕاستە. ئەم سێ دەریایە کاریگەریەکانیان چۆنە بێ؟ دەریای سوور کاریگەریەکەی ئاراستەکەی ڕۆ بە دووەک و هەولێرە. بە هەمان شێوە دەریای ناوەڕاست کاریگەریەکەیشی لە پارێزگای دووەک و هەولێرە. بەڵام دەریای عەرەب کاریگەریەکەی لەسەر پارێزگای سلێمانییە. کەواتە باران بارینەکەمان لە پارێزگای دووەک و هەولێر زۆرترە. باران بارینەکەمان ڕێژەکەی و هەروە لافاوەکان و هەروە حاڵەتەکانی خنکان حاڵەتەکانی دیکەی وەکو تۆسۆنامی لە پارێزگای دووەک و هەولێر زۆرترە بێ. بەڵام پارێزگای سلێمانی حاڵەتێکی قورسی بەسەرا هەیە کە ئەویش زەویە کشتوکاڵیەکانیتی کە تێر ئاو نابێت. بەداخەوە ئێمە لە ئێستادا تیشکە خەینە سەر ئەوەی کەوا ئێمە گەورەترین بەرەوڕووی کە دەبینەوانێ ئەویش حاڵەتی تێر ئاو نەبوونی زەویە کشتوکاڵیەکانمانە. ئەو مادە پێپیتانەی کەوا لە ناو زەویە کشتوکاڵیەکانی پارێزگای سلێمانیدایە تێر ئاو نابێت و هەروەها کشتوکاڵ تێیا سەرکەوتوو نابێت. بە هەمان شێوە هەمان حاڵەت لە پارێزگای دهۆک و هەولێر دووبارەکرێت و زەویە کشتوکاڵیەکانمان مادە بەپیتەکانیان بەهۆی بارانبارینی بەلێزمەوە لەناوچێت و ئەمەیش ئەبێتە هۆکاری ئەوەی کەوا ئێمە کشتوکاڵ جارێکی دیکە لە هەرێمی کوردستان ئاماژە پێ ببەین بەهۆی کاری هاتنی ئەم سێ تەوژمە بارانبارینە شکستێکی گەورە ڕووبەڕووی کشتوکاڵمان ئەبێتەوە داواکارین لە لایەنە پەیوەندیدارەکان. بەدەر لەوەی کەوا ڕێڕەوی ئاوی زیاتر دروست کرد لە پارێزگای دهۆک و هەولێر بۆ ئەوەی کە ئەو باران بارینە بەخوڕێک کە ئەبارێت و لافاویشی پێوە بێت دەربکرێت لە شارەکانە لە هەمان کاتا لایەنە پەیوەندیدارەکان داواکارین بە تایبەتی وەزارەتی کشتوکاڵ بێتە سەر خەت بەوەی کەوا کۆی گشتی ئەو بەروبوومە کشتوکاڵیانەی کە هەمانە لە وەرزی پاییز و زستاندا بخرێتە ناو خانوو پلاستیکیەکانەوە بۆ ئەوەی کەوا پارێزرا بێت لە لەناوچوون چونکە ئێمە ئەو لافاوەی کە تۆماری ئەکەین لە سەنتەری شارەکان و کۆی گشتی ئەو زەوی کشتوکاڵیانە بێت و بەروبوومی کشتوکاڵیمان لەناوچێت. بەڵێ زۆر سپاس بۆ ڕوونکردنەوەکانت مامۆستا سپاس زۆر سپاس بۆ مامۆستا ڕێباز عەبدول و کەشناسی و هاوکات شیکەرەوەی کەشوە کە ڕاستەوخۆ لەگەڵمان بوو لەسەر واڵەکان یاخود نەخشەکان بابەتەکانی پەیوەندیدار بە گۆڕانی کەشوا و تێکچوونی کەشوا و پێشبینیەکان بارانبارین لە وەرزی پاییز و زستاندا خستەڕوو دووبارە سپاس بۆ بەڕێزیان.